سڵاوتان لێ بازان خۆشەویستان بەخێربنەوە بۆ ڤیدیۆیەکی نوێ. لە ڤیدیۆ ئەم جارەماندا باسی جۆرەکانی gamer ان دەکەین بە پێی چەند توێژنێک لە چەند سایتێک کۆم کردوێتەوە. 20 جۆری gamer م کۆ کردوێتەوە، ئێستا باسی هەر 20 جۆریان دەکەین. یەکەمین جۆریان جۆری casual کە game ی بەلا gamer ی سادەن، game بەلایان و شتێکی هێندە گرنگ نییە لە ژیانیان، پارچەیەکی گرنگ نییە لە ژیانیان. واتە هەر جۆرە game ێک بێت یەکەم game ەکانی زیاتری browser ەکان بێ browser ەکان یاخود ئی فەیسبوک بێت یان game ی هەر جۆرە game ێک بێت لە PC بێت یان لە مۆبایل بێت یاخود لە console بێت، زیاتر ئەوانەی مۆبایل دەگرێتەوە. زیاتر کچانیش لەو قالبەدان بە لە جیهانیشدا بۆ شێوێن کچان لە قالبی casual دان. وەروە دووەم یان گرنگترین بەشی gamer ان hardcore، hardcore gamer واتە ئەوانەی کە یاریان بە شێوەیەکی بە توندی یاریان گرتووە، بەشێکی هەرە گرنگە لە ژیانیاندا کە منیش لەو بەشەدام. من hardcore م کە یاری بەهرە هەرە قورسەکە تەواوی دەکەن تا بتوانن هەر جۆر یاری تاقی دەکەنەوە و واتە یاری بە شێوەیەکی گشتی یاریەکان بەشێکی گرنگی ژیانیان، پارچەیەکە لە ژیانیان. سێمیان midcore gamer. Midcore gamer gamer واتە لە نێوان hardcore و casual دایە، واتە یاری دەکەن و یاریەکان تەواو دەکەن هەروەکو hardcore ەکان، بەڵام بەو شێوەیەش نییە یاریەکانیان، واتە نە hardcore ن نە casual یشن، لە نێوانیاندا ماونەتەوە. چارەمیان professional gamer. Professional gamer واتە pro gamer. ئەو pro gamer انە واتە واتە ئەوە نییە لە هەموو جۆری یاریەک باش بن، واتە لە بوارێکدا باشن وەکو speedrun بێت یاخود هەنا لە یاری ئۆنلاینەکانە، یاری ئۆنلاینەکان باشە، یاخود لە هەر جۆر یاریەکی تر بێت، یاخود هەیە بە هەر هەرا قورسەکە یاریەکە تەواو دەکات لەوە باشە، یان هەیە یاریەکە تەواو دەکات بەبێ خوێنی بڕات، یان هەیە بەبێ ئەوەی تەقە بکات یاریەکان تەواو دەکات. لە پێنجەمیان retro یان old school gamer. ئەمنیش بەشێکم لەوانە. Retro یان old school gamer، old school واتە کۆنەکان، بەستی کۆنەکانە لەگەڵ retro ئەوانەی یاری کۆنەکان دەکەن. کۆنەکان واتە ئەوانەی سەردەمی سیگا و NES و هەرەوە کۆنانەی وەکو Dreamcast و یەمژ یەکم لەوانە. حەزم زۆر بە یاریە کۆنەکانە، ڕۆژانە دەیکەم. شەشەم زۆر مەترسیدارە، هیوادارم کەستان لەو بەشەدانە لەو قالبەدانە بن. Cheater واتەوانی hack و فرتوفێڵ و کۆنترۆڵ لیسکە بەکاردێن و بۆ یاریەکان و وەرا فرتوفێڵ دەکەن و هیچ خۆیان بە یاری و ماندی ناکەن. یاریەکان بەش ئەو یاریە قورسانەی کە پازل و ئەو شتانەی تێدایە ئەوها دەچن لە یوتیوب تەماشای دەکەن لە شوێنی تر، واتە فرتوفێڵ زۆر ناو یاریەکان دەکەن. حوتەم handheld. Handheld ئەوانە نەکە یاری game game ی واتە console ی handheld ەکان بەکاردێن وەکو PSP، Game Boy ە، Game Boy Advance، چەند جۆرێک هەیە Game Boy لەگەڵ PS Vita و ئێستا Nintendo Switch ە، ئەوانە handheld ن کە بەزەم یاری ئەم console ان دەکەن. Mobile gamer. Mobile gamer تەوان خۆم جیازم کردە بەخۆی لە بەشی casual دا بوو، من جیازم کرد چکان شار gamer ن عیب نەڵێت gamer ئابانش ئەوان شار game دەکەن، چونکە mobile gamer ەوانە کە لەسەر مۆبایل یاری دەکەن و ئێستا mobile gaming یش هەیە. تەوان مۆبایل یەکە لە لەو ئامێرانەی کە game ی پێ دەکرێت. نۆیەمیان PC gamer. PC gamer ئەوانەی بشیان کوژیت console یاری بە console ناکەن یاخود بە مۆبایل نایکەن، تەنها تەنها PC یان گرتووە، تەنها بە PC یاری دەکەن، واتە یاریەکانی سەر PC بێ ئەو هەر چ یاریەک بێتن دەیکەن. دەیمیان console gamer. console gamer ئەوانەنە کە تەنها بە تەنها بە console یاری دەکەن ناچنە سەر PC ئەوانە. من لە بەینی هەردووکیان ماومەتەوە، بە PC یاری دەکەم، بە console یاری دەکەم، بە مۆبایلیش یاری دەکەم، ئەوەی کەتە بەردەستم یاری پێ دەکەم، چونکە من یاری بەشێک هەرە گرنگە لە ژیانم، ناتوانم بەبێ یاری. console gamer ئەوانەن کە یاریەکانی console دەکەن زیاتر، هیچ یاری PC و ئەوانە بە دەگمەن زەحمەتە بیکەن، ئەوانە نەپیان دەبێت console gamer. 11 competitive، competitive واتە منافەسە، competitive gamer واتە ئەوانەی کە یاری منافەسە دەکەن، وەکو زیاتر یاری ئۆنلاینەکان بێت، ئەوانەی کە لە دژی یەک یاری دەکەن، منافەسە ئەو دێت لەو بات ئەو دێت، زیاتر لە tournament ەکان یاری دەکەن. collector، ئەوانەی collector ئەوانە نەکە یاریەکان کۆ دەکەنەوە. من یەکم لەوان، ئێستا زۆربەی یاریەکانی console ی Xbox 360م بەشێکم کۆ کردوتەوە بە original، هەوڵ دەدەم زیاتر جی PlayStation سێ بێت، PlayStation 2، PlayStation یەکان هەمووی کۆ بکەمەوە. زۆر حەز بە یاریەکانە، دەمێ هەموو یاریەکانی تەواوکەم. جۆری سێزدەمیان backseat gamer، backseat gamer ئان backseat واتە لە شینی پشتەوە، واتەوانە نەکە لە دواوەی gamer ان دادەنیشین بەس تەمەشای یاریەکە دەکەن، یاری پێ ناکەن، بەڵام لەوانەیە شارەزاییان لە gamer ەکە خۆشی زیاتر بێت. جاروباری باڵێن gamer ەکە نازانێت چی بکات لە حاڵەتەدا لە game ێکدا، ئەو پێی دەڵێت شارەزایی چییە لەو بوارە، پێی دەڵێت بڕۆ هاوکەوە هاومەکە نازانم چ ئەو کلیلە و هەل دەبینرێتەوە، هەر شتێک بێت. جۆری چاردەمیان single player gamer، منیش لەو بەشەشم، لەو بەشە نییە لە بەشی دوای ئەوە، چونکە single player gamer تەنها ئەوانن کە یاری single player دەکەن، یاری ئۆنلاین نایکەن بە هیچ جۆرێک، ئەوانە پێیان دەگوترێت single player gamer. جۆری پازدەمیان کە من لەو بەشە both ە، واتە لە نێوان single player و ئۆنلاین هەردووشی دەکات، کە من یاری ئۆنلاین دەکەم و single player ش دەکەم. بورن واتە ئەوانە نەکە یاری ئۆنلاین دەکەن و single player دەکەن و یعنی هەر دوو جۆرەکە دەکەن بە شێوەیەکی گشتی. جۆری شازدەمیان online only، واتە ئەوانەی کە تەنها یاری ئۆنلاینەکان دەکەن، واتە single player بێ جۆرێک ناکەن، تەنها تەنها یاری ئۆنلاین وەکو PUBG ە، Fortnite ە، فیفایە، PES ە، هەر یاری PSB. جۆری حەڤدەمیان trophy hunter، trophy hunter ئەوانە کە achievement و trophy و trophy لە PlayStation ە، achievement لە Xbox ە، جا بۆ هەردووکیان لە هەردوو جۆرەکە هەیە. ئەوانە کە زۆر هەوڵ دەدەن بۆ trophy کۆکردنەوە و achievement کۆ دەکەنەوە و یاریەکان تەنها بۆ دەیکەن زیاتر. هەژدەهەمیان puzzle gamer، puzzle gamer منیش لەو بەشەدام، ئەوانەی کە یاری پەزڵەکان دەکەن زیاتر یاری قورسەکانە پەزڵ، ئەوانەی کە وەکو Resident Evil ە کۆنەکان، Devil May Cry ە کۆنەکان کە بەشێک چی گرنگ بوو پەزل تێیدا، واتە ئەوانەی کە یاری پەزڵەکان دەکەن زیاتر یاری قورسەکان، ئەوانەی کە بە دواداچوون دەبێت شتەکان بگەڕێت و کلیل و وەرحاصل ئەوانە. طبعا یاری پەزڵەکان عەزڵاتی مێشکیش بەهێز دەکات، ها ئەو گرنگە. جۆری نۆزدەهەمیان social gamer، ئەوانەی کە یاری ئیجتماعی دەکەن و خێزانی و ئەوانە، واتە زیاتر یاری family ەکان دەکەن، کۆمەڵایەتیەکان کە لەگەڵ خێزانەکانیان دادەنیشن و لەگەڵ هاوڕێیان دادەنیشن یاری دەکەن بە کۆمەڵ و هەر جۆرێک بێت لەو شێوانە. جۆری بیستەم و کۆتایی، جۆری بیستەم کۆتایی explorer gamer، ئەوانە explore دەکەن. من یەکم لەوانەش، چونکە یاری explorer من دەچم کە یاری دەکەم نقطە بە نقطەی یاریەکە دەگەڕێم، تەماشا هەموو شتێک دەکەم، چۆ گوناحە ئەوەی پەرەپێدەری یاریەکە کە دروستی کردووە مانی بوونی تێدا کێشاوە، تۆ بچی هەمووی قەت بڕ لێدی و تێی پەڕێنی. من دەچم یاریەکان تەمەشا دەکەم بە دیقەتەوە. باوەڕکەن یاری هەبووە خۆی بە 30 سەعات تەواو دەبوو، 50 سەعات پێ بووماتە تەواوم کردی. Open world بووە، پێم واسایی بووە، چونکە explore مە تەواوەتی کردە ناو یاریەکە. ئەمەش کۆتا جۆری gamer بوو. هیوادارم ڤیدیۆکاتان بەدڵ بێت، لایک و subscribe تان بنەچێت. وەروە هیوا لەم زوانە ئیشاڵا هیوادارم بتوانم چەند زانیاریک لەسەر first person و third person و چەند ڤیدیۆکی تریشمان هەبێت. ڤیدیۆی زانیاری gaming یش لەمە دوادا دەنین ئینشاءاللە. تا ڤیدیۆکی تر و کاتێکی تر.